بژی کورد! سەرشۆڕی بۆ تورک! سەرشۆڕی بۆ داگیرکەران! بژی بەرخودان یەسەدە! گشتان پێکەوە هێمای سەرکەوتن بەرزەو بکەن! بژی بەرخودان یەسەدە! بژی بەرخودان یەسەدە! سەرشۆڕی بۆ تورک! سەرشۆڕی بۆ داگیرکەری تورک! هەمووتان پێکەوە بژی بەرخودان یەسەدە! سەردەکەوێ ڕۆژاوا! دەست بەرزەو بکەن بۆ ئەسناون بژی بەرخودانی پێکوتە! یاداشتنامەی ناڕەزایی خەڵکی خورماتوو دژ بە داگیرکاری تورکیا بە ناوی سەرجەم ئازادیخوازان و خەڵکی قارەمان و خەباتگێڕی خورماتووەوە ئیدانەی داگیرکاری و دەستدرێژییەکانی ڕژێمی فاشستی تورکیا کەین بۆ سەر ڕۆژاوای کوردستان. بۆ سەر ڕۆژاوای کوردستان و خەڵکی سڤیلی شارەکانی سەرێکانی و گرێ سپی و کۆبانی و قامیشلۆ. سەرشۆڕی بۆ سەرمایەدارانی جیهان، سەرشۆڕی بۆ وڵاتە زلهێزەکانی جیهان کە کۆمەڵگە سڤیل و بێدەسەڵاتەکان کۆمەڵکوژەکەن. نەفرەت لە وڵاتانی پیشەساز و بازرگانی چەک کە تاکە خەمیان ئەوەیە میللەتانی خۆیان بە ئارامی و هێمنی لەسەر خاکی خۆیان بژین. بەداخەوە لە سەرەتای ئۆپڕاسیۆن و هێڕشە داگیرکاریەکەی تورکیا لە دژی ڕۆژاوای کوردستان چەندین منداڵ و ئافرەت و هاوڵاتی سڤیل و بێتاوان بوونەتە قوربانی و کۆمەڵگای نێودەوڵەتیش هیچ هەڵوێستێکی ڕوون و جدیان نەبووە بەرامبەر ئاوارەبوون و کۆمەڵکوژکردنی هاوڵاتیانی ڕۆژاوای کوردستان. پێویستە گەلی کورد لە هەر چوارپارچەی کوردستان و کوردانی تاراوگە فشاری زیاتر بخەنە سەر وڵاتانی کاریگەر و بەشدار نەبوو لە پیلان و شەڕی تورکیا و ئەمریکای تیرۆر دژی ڕۆژئاوای کوردستان لە پێناو ڕاگرتن و کۆتایهێنان بەو پەلامارە دڕندانەیە. لێرەوە بانگەواز بۆ سەرجەم لایەنە سیاسییەکان و حکومەت و پەرلەمانی کوردستان ئەکەین کە ئەو هێڕشەی ئەمڕۆ لەسەر ڕۆژئاوای کوردستانە هێڕشە لەسەر تەواوی گەلی کورد و بۆ ڕزگاربوون لە داگیرکاری پێویست بە یەکێتی نەتەوەیی گەلی کورد ئەکات و هیوادارین لایەنە کوردییەکان هەموو ناکۆکییەکانیان وەلاوە بنێن و لە بەرامبەر هێڕش و داگیرکاری تورکیا هەڵوێستی هاوبەش و جدی پیشان بدەن. ئێمەش وەک خەڵکی خورماتووی کارەساتباری مانگی ئۆکتۆبەر بە هەموو شێوەیەک هاوسۆز و هاوخەم و پاڵپشتی خۆمان بۆ ڕۆژئاوای وڵات ڕادەگەیەنین.